کۆرۆنا ڕەنگدانەوەی لە سەرژیانی کرێتیانی هەرێمی کوردستان هەیە. هاوژینی پێشمەرگەیەکە لە هەولێر. سەرۆکی ئەم خێزانە جگە لە موچەی پێشمەرگایەتی بەکاری ڕۆژانەش هەوڵی دابینکردنی کرێی شوقەکەی داوە. بەڵام ئێستا بێکارە و خاوەنی شوقەکەشیان لە کرێیەکەیان خۆش نەبووە. بۆیە بەناچاری بە قەرز کرێی مانگی سێیان کە 250,000 دینارە دابین کردووە. ساحبخانەکە لە کرێی خۆی خۆش نەبوو. یەک فلسیشمان لە مارێ نەبوو بە حکمی ئەوی ئێمە قەردارین بە معاشی پێشمەرگەی کە وەرمانگر دەدەینەوە قەردی هەستان لە دوو جێی پارەی قەرد کردی لە دوو برادەری پێشمەرگەی خۆی 250,000 دیناری قەرد کردی و دامانە ساحبخانی کچەچی نەخۆشمێش 12 سالە هەتا ئێستا چەند 11 ئەمەلیاتم لۆ کردیەوە. یەکێک لە گەڕەکە هەژارنشینەکانە ئەو کرێتیانەی کە تاوەکو ئێستا کرێی مانگی سێیان نەداوە چاوەڕوانی کردنەوەی دەرگایەکن لەلایەن حکومەتەوە، چونکە ترسیان هەیە ئەگەر کرێ بدەن لە دەستیان دەربچێت و گەڕانەوەی نەبێت. ئەمن کرێتیمە ئیمکانیاتیم نییە کرێ بدەم داوە لە حکوومەتێکەکەم هاوکاریمان بکە. مندارم ئیشەکەن ئەمباری ئەەکەن بەخۆشم لە گەرازەکی ئیشەکەم ئەگا هاوکاریم نەکەن نتوانم کرێخانی بدەم. وڵا کرێم 300,000 شش سەرخێزانیشم. لە هەرێمی کوردستان 90,000 کرێچی خان و لە کۆمەڵەی کرێنشینان تۆمار کراون. کۆمەڵەکە دەری دەخات هێندەی ئەم ژمارەیەش کرێنشین تۆمار نەکراون. پێچەوانەی ئەو خاوەن ملک و خانوانەی کە لە دۆخی ئێستادا لە کرێی کرێچیەکانیان خۆش نەبوون بە سەدان خاوەن ملک و خانووش بەبێ چاوەڕوانی بڕیاری حکومەت لە کرێی کرێچیەکانیان خۆش بوون. ڕەهێل یەکێکە لەوانە ئەو لە کرێی خانووی حەوت کرێچی خۆی خۆش بووە و بەڵێنیشی داوە لەگەڵ بەردەوامی قەدەخەی هاتوچۆ لەسەر بڕیارەکەی بەردەوام بێت. من وەکو ساحبی حەوت مڵک لە شاری هەولێر بڕیارم داوە لەبەر ئینسانەت لە هەر هەفتیان خۆش بووم کە عددی هەر هەفتیان ملیۆن 1500,000 لە کرێ مانجی سێ و هەتا سوار و ئەم دۆخە تاکو بەردەوامبی منش هەردەم خۆش دەبم. ئەنجومی وەزیرانی هەرێمی کوردستان پرۆژەیەک بۆ لێ خۆشببوونی کرێ هەڵدەسەنگێنێت. ئامانج ڕەحیم سکرتێری ئەنجومی وەزیران بە ڕووداوی ڕاگەیان پرۆژەکە پێک هاتووە لە شەش بڕگە و بڕیارە هەفتەی داهاتوو بڕیار لەبارەیانەوە بدرێت. لە پرۆژەکە داهاتووە ئەوانەی کرێچی حکومەتن لێیان خۆش بن. ئەوانەی کرێچی خەڵکن لە کرێکانیان یان بەشێک لە کرێکان ببەخشرێن. ئەویش بە پشتبەستن بە بڕیاری ژمارە 32 ساڵی 2023 پەرلەمانی کوردستان کە دەسەڵاتی داوە بە حکومەت. لە بەرامبەردا حکومەت لە دانی بازی دەرامەت و خانوبەرە ئاسانکاریان بۆ دەکات. هەروەها دانەوەی قەرزی پێشینەکانی حکومەت دوا بخرێت. هەر لە پرۆژەکە داهاتووە بەهۆی داخستنیان حکومەت لە ڕسوماتی شارەوانیەکان لەسەر دوکاندار و فرۆشیاران خۆش بێت. ڕەندە جەمال، ڕووداو، هەولێر.